سلاوتان لبه خوانکاران عزیز به خوشحالی ولوانی کی تری باز کردنی بشی سیمی فیزیای پولی 12 به دیدارتان شاده بین که اموانه کتا وانه لا بشی سیما باسی چیه کن باسی شپولا وستاوکانه کن کواتا کتا وانه من باسی چیه باسی شپولا وستاوکانه کن بابزنین شپولا وستاوکان چیه؟ بوی لە شەپۆلی وەستاو تێبگەین دێین پێناسەی شەپۆلی وەستاوەکەین با بزانین شەپۆلی وەستاو چییە؟ ئەڵین ئەو شەپۆلانن ئەها ئاگات لێم بێ ئەو شەپۆلانن بە جوانی گوێ بگرا بابەتێکی زۆر زۆر ئاسان و لە وزاریش لێی دێتەوە چەند فکری شێوازی پرسیارە بۆ ئێستا هەمووییت بۆ باسەکەم کەواتە شەپۆلە وەستاوەکان ئەو شەپۆلانن کە پەیدا دەبن لە ئەنجامی بە یەکداچوونی دوو زنجیرە شەپۆل کە ئەم سیفەتانەیە یەکەم ئەبێ ئەم دوو شەپۆلە هەمان لەرەلەریانە بێت ئەبێ هەمان چیانە بێت هەمان لەرەلەر دووەم ئەبێ هەمان خێراییانە بێت هەمان خێرایی سێم هەمان درێژی شەپۆلیانە بێت هەمان درێژی شەپۆل چوارەم هەمان فراوانی هەمان چیانە بێت هەمان فراوانی پێنجەم لە ناوەندێکی سنووردار ئەبێ ناوەندەکە چی بێ لە ناوەندێکی چیە ناوەندێکی سنووردار شەشام ئەبێ بە دوو ئاڕاستەی دژبەیەک واتە بە ئاڕاستەی چی بن بە ئاڕاستەی جیاواز کەواتە بۆ ئەوەی لە شەپۆلێکی وەستاو دروست بێت ئەبێ ئەوەندە مەرجی تیا بێت ئەبێ ئەم دوو شەپۆلە کە شەپۆلی وەستاو دروستەکان هەمان لەرەلەربێ ئاگات لێم بێ ئەمە مەرجەکانی دروستبوونی شەپۆلی وەستاوە هەمان لەرەلەریانە بێت هەمان خێراییان هەبێت هەمان درێژی شەپۆلیانە بێت هەمان فراوانیانە بێت ئەبێ ناوەندێک سنووردار بێ ئەم سەری داخراو بێ ئەو سەرشی چی بێت داخراو بێ کە لێرە باسی ژێەکەین و شەشەمیش ئەبێ بە دوو ئاڕاستەی چی بن دژ بە یەک بن یاڵە لەگەڵ ما بە بابزانین ئەمە یانی چی وێنەیەکێشین ئەگەر ئەمە ژێەک بێژێ ناوەندێکی سنووردارە واتە ئەم سەری داخراوە و ئەو سەرشی داخراوە هەردوو سەری بربەستەکە جێگیرن سەری پەتەکە ناجوڵێ بۆی هەمیشە ئێستا باسێکن چۆن گرێ قوڵف دروستە بێت ئەگەر ئەمە شەپۆلێک بێت ئەگەر ئەمە چی بێت ئەمە شەپۆلێک بێت ئەمی شەپۆلێکی ترە ئاگات لێم بێ ئەمە دوو شەپۆلە بە ئەمەیان بە ڕەنگی ڕەش بکێشین بۆ ئیجای بکەیتەوە ئەمی شەپۆلێکی ترە ئەم شەپۆلەی تر ئەم دوو شەپۆلە وا دائنین هەمان فراوانی و هەمان خێرایی و هەمان لەرەلەریانێ بەڵام بە دوو ئاڕاستەی چین دژ بە یەکن سەیری من کە هەرچی ئەم خاڵەیە پێی ئەوترێ گرێ ئەم خاڵە پێی ئەوترێ گرێ ئەم خاڵە پێی ئەوترێ گرێ ئەم خاڵە ژەر پێی ئەوترێ گرێ ئەم خاڵە ژەر پێی ئەوترێ گرێ بەڵام ئەمانە پیان ئەوترێ قوڵف قوفڵنا قوڵف ئەمە پێی ئەوترێ قوڵف ئەمە پێی ئەوترێ قوڵف ئەم خاڵە پێی ئەوترێ قوڵف و ئەم خاڵەش پێی ئەوترێ قوڵف کەواتە هەرچی شەپۆلی پانڕەو بوو بە سەروبند یاریمانە کرد هەرچی شەپۆلی درێژڵەوە بە پەستاوتن و شاژبوون دیاریمانە کرد بەڵام هەرچی شەپۆلە وەستاوەکانە بە قوڵف و گرێ دیاریەکەین بەچی دیاریەکەین بە قوڵف و گرێ ئێستا دێین بابزانین قوڵف چییە بابزانین گرێ چییە پێناسەی هەر یەکەیانەکەم سەیری من کە سەیری قوڵفکە قوڵف وتمان ئەم خاڵەیە ئەڵین خاڵێکە لە شەپۆلە وەستاوەکانە خاڵێکە لە شەپۆلە وەستاوەکاندا هەمیشە قوڵف ئەکەوێتە نێوان دوو گرێوە کەواتە قوڵف خاڵێکە لە شەپۆلە وەستاوەکاندا کە دەکەوێتە نێوان چەند گرێ نێوان دوو گرێ چیتیا ڕوەدا بە یەکداچوونی دروستکەری
دروسکاری تێدا پەیدا دەبێت کەواتە قوڵەب خاڵەکە لە شەپۆلە وەستاوەکان کە ئەکەوێتە نێوان دوو گرێوە هەمیشە چیت یاڕۆدا بە یەکداچوونی دروستکەر باش خۆی لە ئەسڵە بە ئینگلیزی بە گرێ ئەوترێت نۆت بە قوڵفەکانیش پێوترێ ئەنتی نۆت واتە ئەمە ڕمزی ئێنی کەپیتەڵە ئەمانە ڕمزی گرێکان ڕمزی ئێنی کەپیتەڵن بەڵام بۆ قوڵفەکان ڕمزی ئەین ئەمانە هەمووی ئان ڕمزی ئەیدانراوە بۆ قوڵەب و ئێنیش دانراوە بۆ گرێ بۆ پیانۆ تێ شەپۆلی وەستاو یعنی وزەی ئەم قوڵفە ناگوێزرێتەوە بۆ ئەم قوڵفە وزەی ئەم قوڵفەش ناگوێزرێتەوە بۆ ئەم قوڵفە هەر یەکەیان وزەی تایبەتی دیاریکراوی خۆیە بۆیە بەم شەپۆلانە ئەوە ترێ شەپۆلی وەستاو کەواتە پێناسەی قوڵفمان کرد وتمان خاڵەکە لە شەپۆلە وەستاوەکاندا کە دەکەوێتە نێوان چەند گرێ دوو گرێ چه جۆرە بە یەکداچوونێکی تیاڕوەدا بە یەکداچوونی دروست کرد شتێکمانەی پێوترێ گرێ با بزانین گرێ چییە گرێ خاڵێکە لە شەپۆلە وەستاوەکان ژوورەکەی ئێمە هۆڵەکەی ئێمە زۆر زۆر گەرمە بۆیە ئیشاڵە ئێوە لە شوێنەکە گوێ لە موانەیە بگرن گەرماتان نەبێ کەواتە گرێ چییە گرێ خاڵێکە ئاگات لێم بێ خاڵێکە لە شەپۆلی چییە لە شەپۆلی وەستاوەکاندا دەکەوێتە نێوان چەند قوڵفەوە دەکەوێتە نێوان دوو قوڵف دوو قوڵف هەرچی گرێیە ئەکەوێتە نێوان دوو قوڵفەوە هەرچی قوڵفە ئەکەوێتە نێوان دوو گرێ لە قوڵفە سەیری کە ئەمە وتمان لە قوڵفە بە یەکداچوونی دروستکەرە چونکە فراوانی زۆرە بەڵام سەی گرێکە ئەمانە گرێن فراوانی سفرە کەواتە چ جۆرە بە یەکداچوونێکی تیاڕوەدا لە ناوبەری تەواو کەواتە خاڵێکە لە شەپۆلە وەستاوەکان ەکە دەکەوێتە نێوان دوو قوڵف هەمیشە بە یەکداچوونی لە ناوبەری تەواوی تێدا ڕوودەدات یان تێدا پەیدا دەبێت کەواتە زانیمان شەپۆلە وەستاوەکان چین زانیمان مەرجەکانی چین و زانیشمان قوڵف چییە و گرێ چییە ئێستا دێین با بزانین لە شەپۆلی درێژڕەوە ئەمانو دووری نێوان دوو پەستاوتن یان دوو شاش بوون یەک لامدایە وا لە شەپۆلی پانڕەوە ئەمانو دووری نێوان دوو سەر یان دوو بن یەک لامدایە ئێستا بابین بزانین ئایا چەند قوڵف و چەند گرێ یەک لامدایە و چەندێک نیو لامدایە من باسی دروستبوونی شەپۆلی وەستاوەکەم لە ژێدا ژێ ئەم سەر و ئەو سەری داخراوە واتە هەمیشە بەگرێ دەست پێکات و بەگرێ کۆتاییدێ ژێ گیتارێکیان ژێ ئەمریکی مۆسیقا کە ئەم تەلە لەم سەر و لەسەرەوە جێگیر کراوە واتە بەگرێ دەست پێکات و بەچی کۆتاییدێ بەگرێ دەست پێکات و بەگرێ کۆتایی پێ دێت با بزانین درێژی شەپۆل چییە لە شەپۆلە وەستاوەکانە کەواتە درێژی شەپۆل لە شەپۆلی چییە لە شەپۆلی وەستاودا باش ئاگات لێم بێ ئێمە لە شەپۆلی پانڕەوە ئەمانوێت دووری نێوان دوو سەری یەک لە دوای یەک یەک لامدایە ئەمە سەری شەپۆلێک ئەمیش سەری شەپۆلێک کەواتە دووری نێوان دوو سەری یەک لە دوای کاتە چەند لامدا ئەکاتە یەک لامدا ئەم مەسافەیە کاتە چەند لامدا ئەکاتە یەک لامدا سەری ئەمەکە ئەی خوا ئەم پرتەیەش یان ئەم شەپۆلەش ئەمەش هەر یەک درێژی شەپۆلە ئەمە هەر یەک لامدایە ئەمەش هەر چەند لامدایە هەر یەک لامدایە لێت تێک نەچێ کەواتە ئەم مەسافەی ژەر چەند لامدایە هەر یەک لامدایە باش سەیری من کەم چۆن ئەم دوانە یەک لامدایە هەندێ جار خوێندکار لێی تێکە چییە ئەڵێ ڕاستە زانی من دوو سەری یەک لە دوای یەک لامدایە ئەی باش ئەمە چۆن یەک لامدایە شێوازێکی سادە بەکارێنین بۆی جای بکەیتەوە وادانم سەی کە من لە چەند بەش بێکاتەوە لەم سەر بۆم خاڵی یەک تا ئێرە دوو تا ئێرە سێ تا ئێرە وادانین یەک درێژی شەپۆل لە چوار بەش پێکاتوە ئەکاتە دوو پرتا سەیری ئەمەشکە لێرەوە بۆ ئێرە هەر یەک بەش تا ئێرە دوو تا ئێرە سێ تا ئێرە چوار هەر چەند بەشە هەر چوار بەشە
كواتا ام دوانا وكو يكبان اها سيري منكا اگر ام پارچايا ببرم بيداما دم ايرا ام دوانا وكو يكيان لده واتا اگر اما ببرم بيداما دم اما او دوانا وكو يكيان لده كواتا هر دو كيان يك دريجي شاپولي باش سيري منكا اي لشاپولي وسطاوا نابي بدريتوا با اول لما ودايا شاپولكا درايو اما شاپولكا من دايو سيري كبزان لما ودايا ودريجي شاپولا ليرو بيرا چان گريمانه يك گري دو گري سي گري وچان قلف مانه دو قلف كواتا من باسي جي كم باسي چي كم جي ام سري داخرا واو سر شي هر چي هر داخرا كواتا چان قلف و چان گري يك دريجي شاپولا دوري نيوان سي گري يك لدوائي يك دوري نيوان سي گري يك لدواي يك دكاتة تشلم دا دكاتة يك دريجي تشي يك دريجي شابول واتا اكاتة يك لام دا اي ليريا اما دواتر لبشي چوارا بود باسكم بس امد بو باسكم من باسي جيكم بقري دس بيكاتو بقري كوتاي بيدي كواتا چن گري لما ودايم يك دريجي شابول آيا سي گري وچن قلوف و دو قلب کواتا سه گری و دو قلب یک لام دایا و تا یک دریجی شپولا باش ای باب زنین نیو دریجی شپول چنی که نیو سعی من که باب زنین نیو دریجی شپول چن لام چنی لام دایا آه آمندا لیرا و بویرا و تمن یک لام دایا ای آمندا آمندا نیو لام دایا و تا یک لسر دوی چیا یک لسر دوی لام دایا لیره والا این دوری نیوان اها دوری نیوان دو گری یک لدوای یک دکات یک لسردوی چی؟ یک لسردوی لامده واتا نیو لامده باش اوی کما اومانه که واتا دو گری نیو لامده ای سی گری یک لامده یک دریجی شپوله ای دوری نیوان قلفو گری اها اما گری اما قلف اما صافا لچوار بشا چنه کتی بشه کتی کواتا دوری نیوان قلف یک بو گره یک اکات یک لسر چواری لامده دوری نیوان دوری نیوان قلف و گره دکات یک لسر چواری دریجی شپول لامده وطمان چیه؟ لامده وطمان دریجی شپول کواتا بکورتی لشپولی پان روه دو سری یک لدوایق یان دو بنی یک لدوایق یک لامدایا لشپولی دریش روا دو پستاو تنیان دو شاشبون یک لامدایا بلام لشپول وستاو کان دوری نیوان سی گری یک لدوایق یک لامدایا لشپولی پان روا سرو بنیک نیو لامدایا لشپولی دریش روا پستاو تنو شاشبون یک نیو لامدایا بلام لشپولی وستاو دوری نیوان دو گری یک لدوایق اکات یک لامدا ای دوری نیوان قلف و گری یک وطمان اکات ربع اگواتا یک لسر چواری لامدا یکا اما صافیا اما انده چنی کتی یک لسر چوار واتا بی کما چوار بشوا یک بشه کتی اکات یک لسر چواری لامدا اما چیا اما دروست بونی دریجی شپولا لا شپولا وستاو کان دیم لیره پرسیاره کم اگاد لیم بی سری ام پرسیاره کم علم لجه دا یک دریجی شپول بچن قلف و چن گریه دروستا بید لجه دا اها لجه دا وطمان جه ناوندی که سنوردارا بگریه دست بیکاتو بگریه کتای پیده گاتان لجه دا یک دریجی شپول یک دریجی شپول بچند قلفو چند گریه پیدا دبید بچند قلفو چند گریه پیدا دبید والا ما کمان وطمان لیره و بایره یک لامده چند گریه تیایه سه ای چند قلفی تیایه دو کواتا یک دریجی شپول بسیق گریه دو قلف پیدا دبید بسه گریه و چند قلف پیدا دبید بسه گریه و دو قلف پیدا دبید
اگر وقتی نیو درجه شپول بچنک پیابه بدو گریو قلفه که واتا نیو درجه شپول علی ریشا امد بو نوسم واتا نیو درجه شپول بدو گریو قلفه لجه دا پیدا دبیدیان دروست دبید که واتا ایسا زانی من شپولی وصاو چیه زانی من مرجکانی دروز بونی چین و زانی من گریو قلف چیه و زانی من یک دریجی شپول لجه دا اکاتا چی استا اما نجوانی گویم با بگره دالغه ندباتا و خوت نیا آگاد لم درسه به زور بجوانی اما نهمویان لوزاریا دینو باش استا دین باسی دروز بونی امیانانه اکین دوی یاسایی کلیه دروس اکین جوان گویم با بگره سری من کم اگر اما جیغ بیت جیغت من ناوندی که چیه؟ ناوندی که سنور داره اگر اما جیغ بیت کمترین قلف و گره کمترین قلف و گره کلم جیغ دا دروس ابیت ام سری گره چون که بربستک جیگی رو داخراوه او سرشی گره کواتا ام سری گریو او سری گریو او چنی لام دایا وطمان دو گریو یک لدو آیک لگل قلف یکا اکا تا نیو دریجی شپول واتا ام جه اکا دریجی که ایالا ام سر بو او سر چنی شپولی که تی ادروز بو نیو دریجی شپول واتا ایالا کمان ام ایالا دریجی جه نیو شپولی تی ادروز بو اکا تا یک لسر دو لام دا جماری قلفکان من واتا این معنیه که این جمعره قلفه نوی که پیوتی هارمونی یکم پیوتی هارمونی چنم؟ هارمونی یکم باش دیم با هارمونی دوم ببزنین چون دروسه بیت اگر اما لیره یا دروس بیت سیری من که بجوانی آگات لیم بی لیره یا اما چند قلفه و چند گریه دروسه بیت لیره یا قلفه بلام لیره چند قلفه دو قلفه کواتا چند بقد یکم جاره دو بقد یکم جاره اینا کمان اتمن جماره قلفه کانن کواتا اینا کمان دو پیوتری هارمونی چنم هارمونی دوم ایلا کمان کات دو اونده یک لسر دوی لامده دو دو کتکش کرده بیتوا کواتا ایلا کمان کات چی ایلا کمان کات لامده بس سیم سیری من کم اگر اما من بموی هارمونی سیمی پیدر کم جوان گوام با بگرم اگاد لیم بیدال خند باتوا سیری من که سیری من که بزانه چون امانه دروسه بن لگل ما با امانه با وزاری اموی لیدیه توا اما چند قلفه یک اما دو اما سی کواتا چند بقد یکم جاره یکم یک قلفو اما سی قلفه سی بقد یکم جار یالا کمانه کاتا سی اوانده ای یک لسر دوی چی؟ لامده اینا کمان سیه پیوتی هارمونی چنم هارمونی سیم با چوارم تیش بو بکشم تا بجوانی تیه بکن تا چوارم تیش بو بکشم سیری چوارم کم هارمونی چوارم زنین چون دروسه بید اما ایره امش ایره امش ایره آگاد لیم بیا سیری کباب زنین منه چون دروسه بن اما چند قلب یک دوم سه چوار کواتا اینه کمان چنه چواره پیوتی هارمونی چنم هارمونی چوارم ایالا کمان کاتا چوار اونده یک لسر دوی چی؟ یک لسر دوی لامده خونکاری عزیز جوانی گوان با بگره با اما لم بردم یک در کوت دو در کوت سه در کوت چوار در کوت ابیت هارمونی پینجم ششم حوتم دیم صدم تا این آوازی هرمونی باب روا کواتا لجاتی هم یک دو سی چوارا انوسم چند انوسم این آوازی هرمونی دیلی روا ایالا کمان یک سانه و تمان لجاتی یک دو سی که علیم با این آوازی هرمونی بیا یعنی دعوی چی آوازی هرمونی کرد و تی صدم یعنی این کمان صدم لجده کواتا اکات این ضرب یک لسر دوی چی یک لسر دوی لامده اما دولا و دنیا وان دیکم ام دو جره بو اینا که بو یک که بو لامده که چون که بینی کارتا که واتا این کارتی یک لامده اما جره یکا
أكاتا إن لامدا أكاتا دو إل أي ليرة واللامدا أكاتا تشي لامدا أكاتا دو إل دابشي تشي دابشي إن أكاتا دو إل دابشي إن أم ياسا بكاردت بودوزين وي دريجي شابول لجيتا بكاردت بوتي دريجي شابول واتا هرشي لامدايا رمزي دريجي شابولا اما دريجي شابول باتي ابيوري بمتر يلا كمان دريجي جي كيا دريجي جي ام شار بمتر ابيوري ان جماري تشيا ان جماري قرفة ان تشيا ان جماري قرفة كواتا هركاتك لبرسيارة كيسا شوار شوازي برسيار ماني لم بابتيا دين هر شواري باسا كين كفكري لوزاريا همي امانا هاتوا تاو كواتا وتمان ان جماري قرفة يلا دريجي جي كيا لام داش من دریجی چیا دریجی شپول هند یک پرسیاره کم لیره آگات لمده سریم پرسیارانه که لیره اینو سمیان راست خواتم او بر جوان گم بگیره با ام پرسیارانه سریم اند کم پرسیاری یکم الیم گورترین گورترین دریجی شپول لجیه یک دام لجيك دا با چند قلفو چند گريه دروس نبيت با چند قلفو گريه پيدا دبيت آقات لمده با چند قلفو چند گريه پيدا دبيت سير ياساكا کان استا ياساكا من سلمان يان دوزي منو اتمن لام دا اكات دو ال دا بشي ان من بو اوي ام اينا كجماري قلفا اگر این کمترین جمعه به لامدا به تا گورترین و حتی گورترین دیر شپول در روسه بیه ام اینه چند بیه بای لامدا گورترین بیه ام اینه یک بیه که حتی اگر لوزاریا هاتوا الا چی کاتی اگر لجه دا گورترین دیر شپول در روسه بیه الا اگر جه یکا اینه که یک بیه این یعنی قلف و حتی یک قلف بیه ای یک قلف بیه چند گریه معنه یه دو گریه معنه یه که حتی ولا مکی اگر جيكا بيك قلفو دوغري دوغري بلريتوا او غورترين دريجه شابول لم جي دروس به ان دوباره كمو ببي يا ساكلام داكات دو يلا بشي ان ام ين اگر دو بيت يا ام زياد بكلام دا كمكا كم ترين ين انا كمان شن يكا بويا انا كمان يك يعني جيكا يقل فيها يقل في شن غري چون که همو قلف یک لنیوان دو گریه واتا یک قلفو دو گریه مانه بای لامده گورترین دریج شپول دروز بید باش سری من که پرسیاری که تره کم الان چی کات یک یعن جه یک بچند قلفو گریه بلره توا بو اوی دریجی جه بوی دریجی جه که ایلا یکسان بیت بدریجی چی؟ بدریجی شپول یکسان بیت بدریجی شپول اتمن دریجی شپول یعنی لامده سری من کم با پی یاسا که ایشا کم اگات لم بی همیشه لامده اکات دو ایل دا بشی این بو اوی ایل یکسان بیت بلامده پیویستا چند قلفو چند گریمانه بی من پیویستا جماری دانم لگل ام دعا کر به تو تاو کو لامدا یکسان به بیم که واتا چند دانم لجاتیم اینا تا لگل اما کر به تو منش دو دانم که واتا دو کر به تو لامدا یکسان به بیل یعنی یکسان نبی بالا یکسان نبی که واتا پیست اینا کمان چند به اینا کمان دو به این جمعه قلفا واتا با دو قلف چند گریمانه سه که واتا اگر آتا ولو زاریا علیش یک با چند قلفو گریب لریتوا بو اوی دریجی جیکا که ایلا یکسان بی با دریجی شپول والا من الین با دو قلفو سه گریه با دو قلفو چند گریه سه گریه ها سیری وینه که که ام دو لکل ام دو کور کرو ایلا یکسان بی با چی لامده که واتا ایلا چی یکسان بی با لامده لدو قلفو چند گریه لدو قلفو سه گریه استا ام دوسی پرسیاره نوسی من پرسیاره که تیره نوسین که یاسایه که با جماره قلفو گریه
سری هارمونی یەکەم کە ئەم سەری گرێیە ئەو سەری گرێیە و تا قولف ئەم چەند گرێمانەیە یەک قولفمانەیە لەگەڵ دوو گرێ هەمیشە ژمارەی گرێکان دانێکی زیاتر لە قولفەکان ئەی لێرە چەند گرێمانەیە یەک دوو سێ کەواتە چەند قولفمانەیە دوان ئەی لێرە چەند گرێمانەیە یەک دوو سێ چوار ئەی چەند قولفمانەیە سیانمانەیە لێرە چەند گرێمانەیە یەک دوو سێ چوار پێنج ئەی چەند قولفمانەیە چوار قولف کەواتە لە ژێدا هەمیشە ژمارەی قولفەکان دانەیەکی کەمترە لە گرێکان واتە گرێکان دانەیەکی تێ زیاترە لە قولفەکان کەواتە ئەمیش لە وزاری هاتۆتەوە ئەڵێ کەم لە میاسانی خوارەوە ڕاستە بۆ ژێک کاتێک ئەلەرێتەوە کەواتە قسەیەکت بۆ کەم تێبینیەکت بۆ نووسم هەمیشە ژمارەی گرێ ئاگات لێم بێ یەکسانە بە ژمارەی قولف زایدەن چەند زایدەن یەک واتە ژمارەی گرێکان دانەیەکیان زیاترە لە ژمارەی قولفەکان ئەگەر من قولف بدۆزمەوە هەردووکیان ڕاستە ئەم یەکا بەمە ئەو دی و ئەکاتە ژمارەی گرێ ناقسەن چەند ناقسەن یەک کەواتە لە ژێدا هەمیشە ژمارەی گرێ کاتە ژمارەی قولف زایدەن یەک بەڵام ژمارەی قولف ئەکاتە ژمارەی گرێ ناقسەن یەک واتە قولفەکان هەمیشە دانەیەکیان کەمترن لە گرێکان وە گرێکان دانەیەکیان زیاترن لە چیەکان گرێکان دانەیەکیان زیاترن لە قولفەکان ئێمە ئەمە بەعام باسکردنی شەپۆلی وەستاو بوو دێین چیەکەین دێین سێ و چوار شێوازی پرسیار کە لە وزاریە دێتەوە باس و خواستی لەسەرەکەین با بزانین ئەو فکر و شێوازانە چییە کە لە تاقیکردنەوەی وزاریە دێتەوە یان لە لای مامۆسای بەڕێز لە ئیمتحانی مانگانە و وەرزیەکانە دێتەوە تاوەکو تۆی خوێندکار پێش ئارەزابی تۆ بتوانی بەتەواوەتی جوابی ئەم پرسیارانە بدەیتەوە خوێندکاری عزیز ئێستا کۆمەڵێ فکری پرسیار هەیە لە شەپۆلە وەستاوەکانە کە ئەگەریە لە وزاریە بێتەوە یان لە لای مامۆساکەت بێتەوە بۆیە فێری ئەم شێوازە پرسیارم لەگەڵ مابە سەیرکە بە جوانی لەگەڵ مابە داڵغەنت باتەوە خەوتنەیە ئاگات لێم بێ با بزانە ئەم چوار شێواز فکرەیەکە ئەگەری هاتنەوەی هەیە چۆن سەیری من کەم پرسیارێکەکەین ئەڵین ژمارەی قولف و گرێکان لە ژێیەکدا چەندە ئا ژمارەی قولف و گرێکان لە ژێیەکدا چەندە ئەگەر درێژی ژێ ئەگەر درێژی ژێ وتمان درێژی ژێ ئێڵە یەکسان بێت بە نیوەی درێژی شەپۆل یەکسان بێ بە نیوەی چی؟ یەکسان بێ بە نیوەی درێژی شەپۆل سەیری بکە ئەگەری هەیە ئەمانە بێتەوە ئەگەر درێژی ژێ کە ئێڵە یەکسان بێ بە نیوەی درێژی شەپۆل درێژی شەپۆلمان یانی لامدا یعنی چی؟ یعنی لامدا ئاگات لێم بێ ئێڵ یەکسان بێ با یەک لە سەر دووی لامدا لێرەوە لە پی یاساکە یاساکەمان چیە وتێتی چەند قولف و چەند گرێ ئێمە ئێن ئەدۆزینەوە ئێن ژمارەی قولفە هەمیشە گرێکان دانەیەکیان زیاترە لە ژمارەی قولفەکە لێرەوە ئێنە دۆزمە سەیکە یاساکەمان ئێن یان لامدا ئەی کردە دوو ئێڵ دابەشی ئێن ئەی لێرەوە ئێن ئەکاتە چی؟ ئەکاتە دوو ئێڵ دابەشی لامدا سەیری من کە وتێتی ئێڵ ئەکاتە یەک لە سەر دووی چی؟ یەک لە سەر دووی لامدا واتە ئێن یەکسانە ئەمە دووەکە لە جیاتی ئێڵەکە ئەنووسم یەک لە سەر دووی لامدا ئەمە یەک لە سەر دووی لامدا ئەمیش لامدا باش ئەها لە جیاتی ئەم ئێڵە نووسیم یەک لە سەر دووی لامدا چونکە خۆی پێی وتوم ئەم لە دووە لەگەڵ ئەو دوو بەیەکەوە ڕۆن ئەم لامدا لەگەڵ ئەم لامدا بەیەکەوە ڕۆن کەواتە ئێنەکەمان یەکسانە بە چەند ئێنەکەمان یەکسانە بە یەک واتە ئێن یەکە کەواتە یەک قولف و چەند گرێیە دوو گرێ کەواتە بە چەند قولف و چەند گرێ بلەرێتەوە تاوەکو ئێڵ یەکسان بێ بە نیوەی لامدا بە یەک قولف و دوو گرێ باش ئەتوانم پرسیارەکە بە شێوازێکی تر بکەم ئەڵێم ژمارەی قولف و گرێکان لە ژێیەکدا چەندە
جماري قلفون جريكان لا جيك دا چندا اگر اگر او تو مليره او تو مدريجي جي ليرالم اگر دريجي شپول دريجي شپول نيوي دريجي چيبيت نيوي دريجي جيبيت واتا اگر لامدا بكاتا يغلا سردوي يا سيري منك جوان جون بوب كره كواتا ليرو ان اكاتا دو ال دابشي لامدا ليرو ان يخسان اكاتا دو ال لجاتي لامدا انو سم يغلا سردوي ال او انو سم يغلا سردوي ام يلا يلا بيكار او دو شاشيتا سرو ان كمان اكاتا شان اكاتا شوار ان شوار يعني شان قلف معناها شوار كواتا شوار قلفو پنج گریه اما یک اگل شوازه پرسیاره کن که اگری هات نوی هیا لم بابته لبابتی که یعن فکری که تر لپرسیار بم شوازه دیتو سیری من که فکری که تر لپرسیار لم شوازه دیتو اله چی؟ اله دریجی شپول لجه یک دا چنده آه دریجی شپول لجه یک دا چنده اگر بزانی اگر بزانی دریجی جه واتا ال ال یکسان به بدو متر و جه یکا با سه قلف بلریتو با چند قلف بلریتو سه قلف هر که دیگه گوتی با سه قلف یعنی اینه که من یکسان با سه الیشی یکسان داو پی من بدو دیورا تو دریجی شپل من با بدو زراو با پی یاسا که لامدا اکات دو یل دا بشی این لیره و لامدا یکسانا دو یل کش من دو این کمان چنه سه کواتا لامدا اکاتا دو کارتی دو چوار دا بشی سه چوار دا بشی اکاتا یکو پوین سیو سه متر کواتا اگر یه بم شوازش بیتو باش اتوانی پرسیارکه بشوازی که تر بکنگ الان اگات لیم بیم دریجی شپول لجه یک دا چنده دریجی شپول لجه یک دا چنده اگر بزانی جه یکا با چوار گره دلریتم و دریجی جه یکا من یکسان بی با دو متر و اتا یالی داو پیمان دو متر آها سری ام قصه یکا جوان گوان بابا گره و تو ما با چوار گره اگر چوار گره به واتا قلفکان من چنه سه چون که همیشه قلف دانه یکی کم تره لگره کان واتا اما باسی جه کم که واتا اگر و تی چوار گره که واتا اینکه من چنه اینکه من سه چون که اگر چوار قلف مانه بید او پینج گره مانه ای اگر چوار گره مانه بید او سه قلف معنی کاته اینه که من سه دی لامده بدو زره و لامده کاته دو یل دا بشی این لیره و لامده یکسانه دو کارتی دو دا بشی اینه که من سه لیره و چوار دا بشی سه رکاته یکو پوین سی و سی کاته اگر لپرسیاره قلفی دا پی من راست و خلی اصاکه داینین چون که اینه بلام اگر گری دا پی من همیشه دانه کمتر ورگرین چون که قلف دانه کی کمتر لا گریه بم دو شوازه اگریه بیتو شوازه که تر لوزاریه کدیتو هندیک جار چیت پیدا هندیک جار وینت پیدا لوینه اله چی من با بدوزاره و اله دریجی شپول من با بدوزاره و گری من لم یونه تا داتی اله اگر دریجی جه یکا ایلا که من دو متر بیت تو چی من با بدوزره و؟ لم دا من با بدوزره واتا ام ایلا دریجی ام جیا چند گریه و چند قلپی تیاد دروز بوا دو گریه لگل یک قلپ واتا هل لوینکو ازانی جماری قلپکان اینکو من چند یک ایلا ام دا دوزمو کامل وزاری اتو تا اکات دو ایل دا بشی این لام دا اکات دو کاراتی دو دا بشی یک لام دا کمان اکات چند متر اکات چوار متر اگر بو امیونه من لامده بدوزمو سیری من کم بو امیونه
بو ام و يعني ام لام ده بدو اسمه سيري ملك اخوان كاري عزيز لا تشن قنف بيكات ويا كودو كواتا يعني كمان شن دوا وعد انا يلا كش من هر دو بيه تو لام ده بدو زروا اكات دو ال ده بشي ان لام ده اكات دو كرتي دو يعني كمان شن دوا بيكوارون لام ده كمان اكات شن متر اكات دو متر كواتا هنديك جار لبرسياري وزاريا وينتا داتيا بوي تشيب دوزي تا ودريجي شابول دوزي تا ولا جيك شوازي كي تري تشوارم كاليرا ديتا وا اويش علي ايا كام لم دريجي شابول يعني خواروا شابولي وسطاو دروسكين ايما برسياري كاكين علين برسياري كاكين جوان جون بابغرا علين ايا همو شابولا وسطاو كان يان ايا همو شابولا كان ايا همو شابولا كان شپولی وسطا و دروز دکن دروز دکن لولام دا علین نخر کواتا سیری پرسیاره ککم علین آیا همو شپولکان شپولی وسطا و دروز دکن لولام دا علین نخر سیری کم لولام علین چی؟ علین نخر همو شپولکان شپولی وسطا و دروز نکن تنها او شپولانا شپولی وستاو دروز دکن که این جماره چی بید؟ این جماره تواو بید که واتا هنده جا لپرسیار سی و چوار دریجی شپول داداته اله آیا کم لم دریجی شپولانا شپولی وستاو دروز دکن پیدا کن من این ادوازمو اگر این جماره طوبه یعنی نابی با پویندر چه نیو نیو امانه نابی اگر این یکم دوم سیو چوار و پیند او جماره طوبه در چون علم اوانه دریجه شپول اوان شپولی وستاو دروس اکن بلام اگر او دریجه شپولی اینکه جماره طوبه در نچو او شپولی وستاو دروس نکت جوان گم با بگره پرسیاری سیو چواری پیدا چونه وی بشکا علی پرسیاری که کم سری برا پرسیاری سی و چواری پیدا چونه وی بشکا لم بابتیا علی کم لم دریج شپولانی خواره بدی برو رسر پیدا چونه وی پرسیاری سی و چواری پیدا چونه وی بشکا بابزانین چون شکار یکن سری که کواتا علی چی؟ علی کم لم دریج شپولانی خواره و کم لم دریجا شپولانی خواروا شپولی وستاو دروس کن شپولی چی دروس کن؟ وستاو دروس دکن لچیا لجه یک دا کلام داکانی امانن لجه یک دا جاری دریجی جه یکی داو پیمان یلکی داو پیمان سیو پوین پینچ متر سیو پوین چن یکا سیو پوین پینچ متر سری من کچن یکا سیو پوین پینج متره لامده کنی داو پیمان لامده یکمی داو پیمان یکو پوین هفته و پینج متره لامده دومی داو پیمان چن یکا سیو پوین پینج متره لامده سیمی داو پیمان پینج متره لامده چوارمیشی داو پیمان چن یکا حود متره کوتا باب زنین با کم لم دریج شپولانی خواره و شپولی وسطاو درست ابد سریم ک لیاساکا دیم این ادواز ما بپی یاساکا آها یاساکا با ام این اکاتا دو ایل دبشی چی دبشی لام دا یک یک تاقیه کم با ام این کمان یکسان اما دو یالا که خویل پرسیار که دای پیمان سی و پوین پنج لام دا کمان یک و پوین هفته و پنج اما دو کارتی سیونی و حود حود دابش یک و پین هفته و پینج اکاتا چن اکاتا چوار و آدم جماری تاو دیر چوار که واتا ام لامدایا شپولی وستاو پیدا دکات ام لامدایا چی من بوکا شپولی وستاو پیدا دکات بو دوام لامدای دوام سیری من کم که واتا این اکاتا دو یل دابشی این یعنی افو لامدا اما اینه کمان چیا لامدایا امش من اینه لیره ولیم این یک سانه اما دو یالا کمان سیری من که همان یالا کمان چن یکا سیو پوین پینج
لام دا كمان شن يا كسي أو بوينت بين أما أو بيكوارون كواتا أنا كمان كاتا دو وادم لي ريشا ينش ماري تاو درتو كواتا أمي شابولي وستاو دروس أكاد سيري سيم دانك بو سيم دان إن أما دو يلا كمان سيو نيو دا بشي لام دا كمان بينت حو دا بشي بينت أكاد يكو بوينت شوار أما شابولي وستاو دروس ناكا كواتا أهان لي ربو لام داي سيم كبينجا أنا كمان شندر شو يكو بوين شوار وادم بوين در شو كواتا شابولي وستاو دروس ناكا بو شوارم إن أكاد دو يل دا بشي لام دا إن يكسان دو كرتي سيونيو لام دا كمان شنيكا حوت دو كرتي سيونيو حوت دا بشي حوت أكاد يك وادم جماري طواو در شو كواتا أمش شابولي چی من بو پیاكا شابولي وستاو من بو پیدا دکات کواتا هم یکم دروسه کا دوامیش دروسه کا و چوارمیش دروسه کا واتا سیم دروستی ناکات کواتا عمل وزاریا دیتو علا کامل منی خوارو شپولی وستاو دروسه کن و کامین شپولی وستاو دروس ناکن اگر اما بو حلب جاردن نیه بو اسیان یان دروستی کرد یک دانه دروستی نکرد منم اگر بو حلب جاردن بیتو دانه کن دروسه کاتو سیانه که تر دروستی ناکات اما اوی ماو من که کتایی با موانه بین اچین پیدا چونوی بشکه سه پرسیارت با حلکم جوان گوان با بگره برو پیدا چونوی بشکه چاوره تکم یا خود لکاتی بکارنه نیمرزمه که همون پیدا چونوی بندکان لگل وانکان باز کراو و هین راو سری پرسیاری بیستو پینجی پیدا چونوی گشتی بشکه بکا الان شپولیک با آراسته اکسی پوزیتیف بلاو دبیتو لره لره کی 25 هرتز واته اف دا و پیمان 25 هرتز اما پرسیاری 25 پیدا چونه وای کشتیا هر وګله میونه دا دیاره امانه من بوله دا واک ام یونه دا و پیمان ام یونه دا و پیمان که اما صالح لوزاری ام پرسیاره اتو تو صالح لوزاری ام پرسیاره هاتو تم اوی کدای پیمان امی داو پیمان اما سر اما بن امی سر ام بینی داو پیمان دوری نوان سرو بنی که داو پیمان چند سانتی متر ده سانتی متر سر گوشه شی داو پیمان لیره و بو ایره شی داو پیمان و تویتی 18 سانتی متر داوی کومل شد من لیکا یکم داوی فراوان یکا یکم داوکاری داوی چی من لیکا داوی فراوان یکا دوام داوکاری داوی چی من لیکا داوی دریجی شپول اکا داوی چی اکا دریجی شپول سیم داوکاری لی من داوکا داوی کاتا لرا اکا اما کاتا لرا چوارم داوکاری که داو من لیکا لیم پرسیارم خیرائیه جوان گیون با بگره باب زنی امانه چون ادوسمو سری من کم فراوانی آگات لیم بیل در سکانی پیشو ترا بومباز کردی وتم ام سر لسر و تابن اما پیو تیه سر گوشا ام مصافه پیو تیه فراوانی آن لیره و بایره پیو تیه چی؟ فراوانی همیشه فراوانی نیوی سر گوشه که واتا فراوانی اکاتا سر گوشه که داو پی من هجده هجده دابه شیدو اکات نو سانتی متر که واتا یک فراوانی چند سانتی متر نو سانتی متر لیره و بو ایری پیدا که هجده سر گوشه ای فراوانی لیره و بو ایری اکات نیوی سر گوشه دوم دانه داوی دریجی شپول اکا سیری که خوان کاری عزیز آگاد لیم بیه دوری نیوان اما سر اما بوبن دوری نیوان سر بین یک ده سانتی متر یو نیو لام دایه یمن بو یک لام دای تاو بدو از مالا یک لام دا اکاتن ده زایدن دا اکاتا چند سانتی متر؟ 20 سانتی متر دابشی صدیقا اکاتا او پوین دو متر کواتا یک لام دا من چند اکا او پوین دو متر سیم داوی کاتا لرا اکا لرا لری پیدا اون 25 جرتزا کواتا لیره و علیم تی اکاتا یک لسر اف لیره و تی اکاتا یک لسر چنی یک لسر 25 اکاتا او پوین او 0.04 چرکا
پنجم دان داوی خیرای من لیکا و اتا داوی وی من لیکا لیره و وی اکات اف ضربی لامدا اما یاسا که کپشود باس من کرد لیره و وی یکسانه اف کمان چن یک 25 لامدا کش من دوزی و کردی او پوینت چن کردی او پوینت و امیش اکات 5 متر لسار چرکه امش پرسیاری 25 بو که پرسیاری کی زور زور آسان اتی نسر پرسیاری 35 سری پرسیاری 35 کا کمیش پرسیاری کی جوان اگر یه لوزاری بیتو پیداشونوی باشه که پرسیاری 35 الان لون پنجه خوی لدفری کی او دا دو جار نقم کرد لیک چرکه یک کاتا جماره لرکان چن یک دو کاتا جماره لرکان چن یک جماره لرکان دو دو جار لیک چرکه دا نقم کرد کواتا ای کاتکی چنیکا کاتکی یک چرکا باش حالا اگر بزانی دوری نیوان سرکان دوری نیوان سرکان یعنی دو سر دوری نیوان دو سر یعنی لامدا یک لامدا اوت من دوری نیوان دو سر کواتا لامدای داو پی من کاتا او پوینت پانزه متر داوی چی من لیکا داوی کاتا لرو لر لرو خیرای من لیکا داوی اف من لیکا داوی تی من لیکا داوی ویش من لیکا سری من که بوام پرسیاری و آدم جماره لرکان من دو لیک زیادره که واتا من بوی لره لر بدو از ما میشه ایف ام یاسا بکاره اینم علی مکات جماره لرکان دا بشی کات که واتا ایف یکسانه جماره لرکان من دو کاتا که من یک چرکا که واتا اکاتا چن هرتز اکاتا دو هرتز باش کاتا لره بدو از ما اف اکاتا یک لسر تی ای تی اکاتا چی اکاتا یک لسر اف لیره و تی اکسانا یک لسر اف کمان دو کواتا اکاتا او پوینت پینج چرکا کواتا اکاتا چنی اکاتا او پوینت پینج چرکا داو کاری سیمی داوی وی من لیکا ایما اوت من نمیشه خیرائی اکاتا لره لر زر بی دریجی شپون لیره و وی اکسانا لره لر من هبو دوزی منتوا دو هرتزا ای لامدا که منو تو تیتی دوری نیوان دو سر دو سر یعنی یک لامدا که او پوینت پانزه یا دو کرد او پوینت پانزه یک سانه با او پوینت سی یعنی او پوینت سی متر لزار چرکه اتوانم بوشی و ازش ام پرسیاره شیکار بکن پرسیاری نوی حال سنگاندنی بشکت سیری پرسیاری نوی حال سنگاندنی بشکت بکن آگات لیم به پرسیاری کی جوانه اگر یه لوزاری ام پرسیارانه زور دیتاو زیری پرسیاره که که حال سنگاندنی بش دوی پیدا چونوی بشکه یا الان جماره لرینه و تاوکانی بندالک چنده که واتا داوی جماره لره که داوی جماره چیه که جماره لرکانده که لماوی چنه که لماوی پینز دقه یا که واتا کاتی داو پیمن دلتاتی داو پیمن تدی لماوی چند دقه لماوی پینز دقه اما پرسیاری نوی حال سنگاندنی بش باش اگر دریجی بندالکا ایلی داوه پیمان چند متره دو متره و تاودانی زویش مانه یا اکاتا نو پوینت چند یک اکاتا نو پوینت هش اما نو پوینت هش متر چرکه بچند جا دو چا سیری من که خون کاری عزیز و آدم داوه جماره لرم لیکا آها لیتیک نچه پرسیاری که جوانه سیریم پرسیاره که و آدم داوه جماره لرکا کواتا ایف اکاتا جماره لرکان دا بشی کاتی چی خاین راو ای جماره لرکان کاتا چی کلیم داو آکا اکاتا ایو ضربی کاتی خاین راو من کاتم هیا و تیتی لماوی پینز دقیقه بوم دوزه راو دیم ای گارم بو ام پینز دقیقه پینج هر دقیق من شستا اما اکاتا چنیک اکاتا سیصاد چرکم کواتا دخم گاری بو چی بو چرکم باش من بو جماری لرکان بدوز مکل پرسیار اکل ام داوه که پیوستم با ایفا پیوستم با کاتی خاین راوه کاتی خاین راوه ما یه سیاست چرکه یا بلام ایفا منیه ابی بروم جاری تی بدوز موه لرگی تیوه ایفا دوز مو دی لرگی ایل و جی داوه پیم جاری تی دوز مو با پی یاسا که تی اکات دو پای رگی ایل سر چی ایل سر جی اکات رگی ایل سر جی ای تی اکسانه بدو پای کمان سیو پوینت چوار دا رگی یالا کمان چنی کدو همیش نو پوینت چنی هشتاو یک که حتا لیره و تیکا دوزین و کاتا دو پوینت
هەشتا و سێت چرکە ئەمە تیم دۆزیەوە ئەجا چی پێدۆزمەوە ئێفی پێدۆزمەوە ئەی تینا کاتە یەک لەسەر ئێف ئێفیشە کاتە یەک لەسەر تی لێرە و ئێف یەکسانە یەک لەسەر تیەکەمان دوو پۆین دەشتا و چەنە هەشتا و سێ کەواتە ئێفەکەمان ئەکاتە O.35 ئەکاتە O.35 هێرتس ئەمە ئێفم دۆزیەوە ئەها ئێفەکەم دۆزیەوە دەی دێم لێرە داینم ئەڵێ ژمارەی لەرەکان یەکسان ئێفەکەمان دۆزیەوە کردی O.35 ئەمە O.35 کاتی خاێنراومان 300 چرکە ژمارەی لەرەکان ئەکاتە چەنێ ئەکاتە 106 لەرە کەواتە ئەم بەندۆڵە چەند لەرەی کردووە 106 لەرەی کردووە خوێندکاری عزیز ئەمەی کە باسمان کرد شەپۆ لە وەستاوەکان بوو لەم دەرسەیە و ئەم دووسێ پرسیارشمان لە پێداچوونەوەی بەشەکە هەل کرد بەو ئومێدەم ئیسفادەی تەواوتان لە بەشی سێیەم کردبێ لە ناخی دڵمەوە دوعای سەرفرازی و سەرکەوتنتان بۆ خوازم خی گەورە ئەمە بکاتە دەواازەیەک تاوکو تۆ نمرەیەکی باش بەدەستبێنیم و لە کۆتاییە لە دوعای خێر بێبەشمان مەکەن تا بەشی چوارەم هەموو لایەکتان بەخوای گەورە سپێرین خی گەورە یار و یاوری هەموو لایەک بێت.